پەیامی پیرۆزباییم لە جەنابی سەرۆک بارزانی و لە تەواوی گەلی کوردستان هەیە و پیرۆزبایی دامەزراندنی ئەو ڕۆژەش لە تەواوی گەلی کوردستان دەکەم. بەڕاستی فەخرێکی گەورەیە ئەندامبوونمان بە پارتی. هاتنە سەر ڕیزەکانی جەنابی سەرۆک بارزانی ئەوە شەڕەفێکی گەورەیە بە هەموو کەس نابەخشرێ. ئێمە لەسەر ڕێبازی جەنابی سەرۆک بارزانی هەمیشە ڕێبازی خەبات و تێکۆشان و کوردایەتی و پێشمەرگایەتی و خزمەتکردنی تەواوی کوردستان. ئامانجی پارتی دیموکراتی کوردستان سەربەخۆیی گەلی کوردستانە و سەرکەوتنی هەر چوار پارچەی کوردستانە. ئێمەی پارتی شەڕەفێکی گەورەیە کە خەڵکانێکی زۆر کە لەسەر ڕێبازی جەنابی سەرۆکن، ئەوە شەڕەفێکی گەورەیە، شانازێکی گەورەیە.